هەرچەندە بە پێی ڕێکەوتنی لایەنە سیاسەکان کابینە وزاریەکەی محەممەد شیع سودانی کاتیە و پێویستەکار لەسەر هەڵبژاردنی پێشوەختە بکات، بەڵام زۆرینەی لایەنە سیاسەکان ئاماژە بۆەوە دەکەن ئەو ڕێکەوتنە جێبەجێ ناکرێت و سودانیش ماوەی یاسایەکەی خۆی تەواو دەکات. بۆ دەربازبوون لە شەقبەسووی سیاسی لایەنە سیاسەکانی عێراق پێشنیازی پێکهێنانی حکومەتێکی کاتیان بە سەرۆکایەتی محەممەد شیع سودانی کرد و هەراوەش چووە بواری جێبەجێکردنەوە بە مەرجەی لە ماوەی ساڵێک تا ساڵ و نیوێک. هەڵبژارنی پێشوەختە ئەنجام بدرێت کە تشرینیەکان و سەدریەکان جەختی لەسەر دەکەنەوە. لە ئێستادا و پاش ڕاستبادنی محەممەد شیع سودانی بۆ پێکهێنانی حکومەت لایەنە سیاسیەکانی عێراق ئاماژەی پێچەوانە دەڵێنەوە و جەخلەوە دەکەنەوە سودانی ماوەی یاسایەکەی کە 3 ساڵە تەواو دەکات و هیچ گەرەنتیەک بۆ ئەنجامدانی هەڵبژارنی پێشوەختە لە گۆڕێدا نییە. پێگەیە لە عەرەبیە جەدید سەرکردەی لایەنە سیاسیەکانی عێراقی دواندووە و ڕایگەیاندووە. کابینە وزارەکەی محەممەد شیع سودانی کابینێکی تەواوە و کاتی نییە. هەروەها جەختیان لەوە کردوەتەوە ئەرکی حکومەتەکەی سودانی تەنها لە ئامادەکاری بۆ هەڵبژارنی پێشوەختە کورد ناهێنێت. ئەو مطلب لا هادی حفاظاً لحقوق عرف الحمامی سەرکردە لە دەوڵەتی یاسا ڕایگەیاندووە پرسی هەڵبژارنی پێشوەختە یەکلایی نەکراوەتەوە، هیچ گەرەنتیەک نییە بۆ ئەنجامدانی. هەروەک کابینەکەی سودانیش کابینێکی تەواو دەبێت و کۆی دەسەڵاتەکانیشی لا دەبێت. الحەمامی ئەوەشی ڕاگەیاندووە هێزە سیاسیەکان تاوەکو ئێستاش پرسی هەڵبژارنی پێشوەختەیان یەکلایی نەکردوێتەوە. ئەگەریش ڕێکەوتنێکی لەو شێوەیە لە ڕابردوودا کرابێت، ئەوە پێویستە ئەوەمان لەبیر بێت کە زۆرینەی ڕێکەوتنەکان و بەندەکان لەلایەن لایەنە سیاسیەکانەوە ڕێزێگیراو نییە و جێبەجێی ناکەن. سەرکردەکەی دەوڵەتی یاسا ئەوەشی ئاشکرا کردووە پەیمانی محەممەد شیع سودانی بۆ کارکردن بۆ ئەنجامدانی هەڵبژارنی پێشوەختە بە بێخواسی لایەنە سیاسیەکانی دیکە بەدیناێت. لە کاتێکدا کاوەپەیمانی چوارچێوەی مانگی کە زۆرینەی پەرلەمان و کاندیدی ڕاستپێدراو لەوانە خواستی هەڵبژاردنی پێشوەختەیان نییە. للدورة الانتخابية الخامسة للاكي ديكا وحسن الجبوري لاوپيماني سيادي سونكان راي دگينت اكريت ريكوتني البجاني پيش وقتا لنيوان لان سياسي كان بيت بلام جيبا جي كردني استمو لان سياسي كان پابدنا بن پيهوا عراسي كابينة كي سودانيش بشيويكا ككاتي نيا الجبوري نايشارتو كوي لان كاني بجدارو پيكينري حكمت دزبا بردوان بوني پرلمانو حكمتو دگرنو تاوکردنی ماوەی یاسای حکومەت پەسەند دەکەن تەنها لە کاتێکدا بەرەو هەڵبژارنی پێشوەختە دەچن کە سەرۆک وەزیران وجودی نەبێت. دوور نییە پرسی هەڵبژارنی پێشوەختە و زریانە سیاسیە بێت کە لە ئایندەدا ڕووبەڕووی کابینەی حکومەتەکەی محەممەد شیع سودانی دەبێتە و تووڕەی سەدریەکان و تشرینیەکان بەڕووی حکومەتدا بتەقێنێتەوە. لە کۆتاییشدا هەمان چارەنووس و مێژووی حکومەتەکەی عادل عەبدولمەهدی بۆ محەممەد شیع سودانیش بنووسێتەوە.